بەرز بەرز غاری سلێمانی مان کرد بۆ وەرگرتنی مۆڵەت بۆ ڕێپێوانێک کە بەڕێزیەوە بەسپاسەوە پێشوازی لێ کردین و بەڕێزی باڵپشتی کردین و پشتیوانیشمانەکات و مۆڵەتەکەشی پێبەخشین کە ئێمە بتوانین ڕۆژی دووشەمە کاتژمێر 11 پێشنیوەڕۆ لەبەر لە سەهۆڵەکە و بەرەو باخی گشتیەوە ڕێپێوانێکەکەین بۆ پشتیوانی لە برایانمان لە خوشکبرایانمان لە ئەفرین هەر کەسێک کە لە شوێنی ڕسمیشە ئەتوانێت بێت بەشداری بکات بێ ئەوەی هیچ لێپێچینەوەی بەرامبەر بکرێ و هیوادارین هەموو دایرەکان بە لێپرسراویەوە بەشداری لەو خۆپیشاندانا بکەن بۆ ئەوەی ناڕزایەتێکی بەرفراوان پێشان بدەین داواکەین لایەنە سیاسەکان کەس بە لۆگۆی خۆی و بە خۆسەپاندنی هینی دروشت میخوان و بەشداری نەبن ئاڵای کوردستان وێنەی شەهیدەکانمان وێنەی شاری ئەفرین وێنەی قوربانیەکان بەرزکرێتەوە و دروشمەکان ئێمە بەرگریکردنە لە ئەفرین داواکردنە لە ڕای گشتی نێودەوڵەتی بۆ خستنە سەر گوشتا خستنە سەر تورکیا بۆی کە ئەم هێرش و پرامارددانانی ڕاگرێ بۆی